سەرچاو فەرموو تەلەفۆنت کردبوو؟ ئەرێ وەڵا قادرم، ئەو کوڕەتان لۆ گرتیە کاک ئومێد؟ کورە دەبڕۆ بە خۆت عەمرت نەمینێ، تخوا ئەوە قسلوبە، تخوا ئەوە. ئێستا لۆی دەکەینەوە هاوڕێیان بزانین لۆ ئەوە دەکاتن، تخوا ئەوە ئسلوبی ئەوە محافزیە. ناوێری ئەگری قسەی پێ نییە، قسەی پێ نییە، چ بڵێ؟ ئومێد زۆر عەیبە کورە، شەرم لە خینی بابت بکە، خام خینی بابت. ئەو گەنجە لۆ گرتیە؟ بەخۆ بە بارزان قەسای بەس پێم برێ چی کردی؟ ئەو گەنجە چی کردی؟ وەرە بە خەڵک بڵێ بە چ مادەکتان گرتیە، چ تاوانەکی کردیە؟ با هەزارانی وەکو باوکت لەو هەولێرە خینی ڕژان و چ خینی ڕژان لۆی خەڵک بە ئازادی بژی، نەک ئەگار لە سەرەک بڕوا و کڵاو جەمەدانی لە سەرەک بێتە سەر ئەوەی. خوا شەرم لە خۆت ناکەی محافزی ئەو شارەی گەنج دەگری لەسەر ئەوەی سێ بەشی وتەکانی باسی خودایە.